کوین و گۆشگیرە وەشە سیایەکە و بەرنامە و کۆمسای و کورت کانالی ئیساتە و گرساتە تاوەش عزیزا پێسە و هەمیشەی وەش حاڵێن مێکەر جارێوە تەرامێن مێوە دیارتە پێی پێشکەشکردەی بڕگەی وەتەری جەرزە بەرنامەکە و کۆمساینە ئەچی بڕگە جە بەرنامەکەیمانە هەردەچێنمێنە سەر و ئی چالاکی و فیستیڤاڵە هەکەرجە هەورامان بە تایبەت جە شارۆچکە و خورماڵی نەگیریەنێ و داوەت ماکردن جە بەڕێز ئەمین حاجی زەڵمی هەکەر وەرپەرس و هەورامان نیوزین و هەر پاسە کەسەوە چالاکە جە ناوچە و هەورامانینە و پێی ڕێکوستەی ئی فیستیڤاڵ و چالاکیاهە زەحمەت و چالاکیەوە فرەش کردن بەڵام ئازیزا ئەوەڵی وانەینە هەکەر بلمێ خزمەت و مێمانەکەی ما ئەچێگەنە کوڵاوچانەوە مدەیمێ و گێڵمێ وەلاتە چەنی مامەندێ وەشمەیت عزیزا سپاس بەیانەیە کرد تاویگە و بەرنامەکەی چەنی مامەنێن دێوە ئیسە هیچ پێوەرە ملمێ خزمەت و مێمانەکەی مافەی پێشکەشکردەی درێژە و بەرنامەی کاکەمین ئیساتەت وەش و خێر بەی پێی بەرنامە و کۆمسای و سپاس پێی ئانەیە کرد مێماندارییەکەی چ پەسەندی کردی سپاس پێشمە و سپاس پێی وینەرە وەش ویستەکە و هەورامانی چ کاکەمین گەرەکمە بزان و پێی وینەرەکەمە ئیشی کاری هەکەری هەکەر بزان و هەورامان ئایا چاوەڵتەر ئی فیستیڤاڵاشە چەنە گیریێنێ و ئەگەر نەگیریێنێ و کارش چێژ بێن و ئیسە چەنی یاوێندی ئاستە کەرتاودی فیستیڤاڵە پاک گەورەی هەبەر دێڕاوە بەڵێ دیارە ئی پرۆژەوە وەڵی کۆرۆنای بێ کە گەرەکمە بیا ساڵەکە کۆرۆنامە ئێمە گرد و چیوەکە ئامادەکارەکەشمان کردی بێنێ پێیانەیە کە ئێمە پرۆژەیە بەرمێنراوە بەڵام بارحاڵ بەداخەوە ئاوەختە بنوانەوە کە ڤایرۆس و نەگریس و کۆرۆنای ئەما ئێمە دوماوە وەست پێی ئێساڵی ئێساڵیش تۆزە ڕێکارێکی کۆرۆنای تۆزە کەمی بێنێەوە یاخود ئا ڤایرۆسەت لێ نەمەنن هەر هەمان پرۆژە بێ بەڵام ئیجارە بە شێوێ وشکلەتەر داماوەر گەرەک مابێ ئی پرۆژە حکوومەت پەنەش وربێزۆ یاخود لایەنی پەیوەندیدار پی مەسەلێ وربێزۆ کە وەزارەت و ڕۆشنبیرین بە حەقەت ڕاوەبەرایەتی ڕۆشنبیری هەڵەبجەی کەمکاریش نەکرد چەنیانەیە کتابەکەشا پێمە بەرز کردێ مرامی سەر و وەزارەتی چاگە بەڵام بەداخەوە وەزارەت و ڕۆشنبیرینە نەکردچا بە هۆکاروانەیە کە ماچا زەڕنیە یاخود بودجەنیا پێی چێوە کە ئینەش گێڵەوە پێیانەیە تۆ بەی یاگێەوە پێسە هەورامانی نەگەڕکەوە بۆ فستیڤاڵێەوە چی نەکەری بە حەقەت یەرێکی وێژگەرەکی نی یەکەم جورئەتی وێژگەرەکە کە تۆ تاوی دەستدەی هەرمانی بە حکومانەیە ئینە دما و سی و یەک ساڵ سی و دوێ ساڵا جە حکومڕانی کوردی هیشتای نەورۆزیەوە ئاویر و مەشخەڵ جە هەورامانە نەکریان ئێمە پێی یەکەم جاری ئی هەرمانێ ماکردەوە دەست پێشخەریە ماکرد هەرچنە خەڵکەکە جوابش نەڵاوێ بە حەقەت ئانە کە ئێمە گەرەک ما بێ مەشخەڵەکە بەراسەر ئایا جوابشانەڵاوە ئینە یەک دووەم چیویچ کە باس ماکرد ئینە بێ کە پێویستی شپانەی بۆ کە تۆ هەرمانێ وربێزی پەنەش خەڵکی وەفرە هەمکاری بکەرەوە بەداخەوە کە خەڵکەکە ئێمە هەمکاریش چانەشان ئەکەدیمی یەرم بودجە وەڵگەرەکە پێی هەرمانی بەداخەوە دیسانەوە بودجەکەش ئێمە پێیەمە دابین نەکرد ئینە چ هۆکارێ بێنێوەرانە هیچەوە کە هین بوو تۆزە کەمتەر هەرمانێکی بلەوەرۆ و کەمتەر هەرمانێکی پاسە نەبوو کە چیر و جیاتی تەوقع وێمانە بوو بە حەقەت ئێمانە کە گەرەک مابێ گەورەترین مەراسیم و نەوروز و هەورامانی بە ئامادەبیی تیپ وورپڕای لۆڕستانی کرماشانی سنەی مەریوانی کۆیەی
دموانی هورامان و ایگی بشیوه و با که زیاتر جه هزار مشغله چیگه او بزاپه ایگی ای هرمانی کری و بالا مداخل که بوجکش دابید نکرد اما هست ما کرد کواس می بخلقه که خورسک ای هرمانی کرو هشن خلقه که براسی ایچی و لاشو تازن راسان نوروز هن پیگه کریانو بلام سیویک سال حکمرانی کردی انه تایس به هیچ نوعه مشغله و برز نکریانو آویر و نوروزی جهورامان و باشوری نکری و حکارکی چش گلا و پیانه حکومت و هرم کردستان یا حزب حاکم کچی منطقه نبینه هیچ گرنگی شاپی چی ویه نوان بلام ایم ایتر پسه اینا چنی ماشوی مر رچما مارا رچما مارا ایسال ای هرمانی ما کرده هرچن هرمانه که ساده و ساکاره بی بلام چی و معنویات افره گوره پشتی شو بی و ایم تواما آر چه مارمه و پی یکم جاری آویر و نوروزی به پسه مراسیمه و گوره جه هرمانه نکریاوه دلی و قصکات ناماجد کرد پانه واتد نیازش پانه هن که جرأتت بو چیه شو جرأتت بو مگر یکت چه شاکی شش چه شاکی زانی چه شاتو اگر گرکل بود دلی کردینه چه و هرمانه و کری اشو چنی کلتوری یو یروه اما بدرجایی 31 سال حکمرانی کردی اچه گنه حزب اسلامی که بالاده سی بینه حزب اسلامی که بعام نیه چنی آنه که ای آویر و نوروزی کریه یعنی ایدئولوژی آیشا چنی ایدئولوژی کرده و آویری فردوری نجوی این منطقه ما چه بطابتی منطقه هورامانی یاگی و نکه حتی ایسه ایدئولوژی اسلامی زال بیان سرشره و ایگه پایتختو هینکا بیان پایتختو شیخکا و طریقتو نقشبندی بیان هستن آره واسمه درجایتی شاچنی اینه اینه بیان بلا هم حزب اسلامی که تره کچی منطقه نه زال بیانه براسی کلتور و شامتنه تو ما تایی پا آسانی تایی دستکاریش کری راسا جبوار و پرورده یو هرمانه و عالشا کردینا بلام جرو آنه که تو گرکو بچیوه و نتویی صرف کری دیسانو کومال خلق شنند لیا حزب اسلامی چانه خوان ناجا اصلا نه ایسه واشمی حزب و بسه یک گلتو اسلامی هیچ مشکلی وشنی نوروزی نیا حتی شنی اویرکی چش نیا بلام ایتر رنگ خلقی وطر پالو آیشانه که چی منطقه نپرورده بیان حتی ایسه بچیوه و بیان که نتوان شایی هرمانی نوع کراکه اچانا مشغله و نوروزی ورگیسیو بشرط اویش جدو هزار ویرون حزب اسلامی که هیچ ده صلاته وشا چی من تقوی منن نمنن بلام چنی یعنی تماشا کری دماو نوزه سالا جنمنی حکمرانی حزب اسلامی که و کردستانی حکومت و هرمی کردستانی اتای سجن توانش یک هنگام بیورو خدمت و هورامانی کرو یا اینه چی کرو با کلتور و عال یا اینه نشانه بو اگر خاص بو اگر خراب بو اینه کلتور و نتویون اینه کلتور و ایمن ایمه بسا هورامیه و ایمه بسا کرده و و ما ایمه سر سالی کردی و آنش که اسلامی بو غیر اسلامیش بو چی نوروزانه مزیوره چی نوروزانه با هنو جش رویش دانوش مزیوره و سردانوش بری کرو و بونه وانا کتاومی واسمی جسلان نوال و گد و شورش کردی که اچی وقتانه بینه گد و دولت داگیر کرکا و کردستانی جمعن و یری و جنوروزی ترسا بنا آنه و که سرحالده و چی نوروزانه با حکم آنه انتمای نتوی چی وقتانه برز با و و هکارکش گلوا پیانه که امت جا اصلا نوو مادکان می و مادکی و حتی سامنه و یکی چه و دست به دست یوان و پارزیان و حتی ایسیچ چی رو هر دست سلاته و نبو نوروز ویش هر کریو حتی فاشستی ترین حکومت جا رجالات و نوراسی نکه ترکیان نتوانش رای گیری کرد جا نوروزی و گورترین نوروز یا سال جا آمد نکریاوه هر پاسه اماجد کرد به آنه واتت 19 سالین حکمرانی و حزب اسلامی که چیگنه نمانه
ئایا ئەچی 19 ساڵانە هیچ ڕێک وزیایە هیچ ڕێکخراوێوە ئەچی ناوچەنە نەبیەن تاوی پەرە بوو ئەپی جەژنا ئەپی چیوە کلتوریە ڕەسەنە هەکەر ئەشۆم بە وێژ منتەقە و سروشت و منتەقە هەورامانی سروشتێەوە دڵگیر و پاکە ئەگەر نەورۆزەکانە تەماشەش کردیت ماو 2001ەوە وەڵیانەژەنە خەڵک هەمیشە وەهارێنە نەورۆزە نەڕۆژکردن ئی منتەقۆ ئێمێ ئانەی کە حکومڕانی یەگەی بینێ هەتا ئیسێج نەتەوان شازاڵێ باسەروە کولتورێرە کە چاوەڵتەر پە یەگەی جیازیان و کەمکاری شاکردن و نەتاوان شا هەنگامێ وەرگێراپەی چێوەیە هەنوانەشە کەمەتاوە هەنگامە وەرگێراپەی چێوەیە ئانەنە کە تا ئیسێج جەڕوبەڕبیە خەڵکی تەرسا یانی تۆ دەسەڵاتێەوە هەن گرد و جومگەکە و دەسەڵاتی چی منتەقەنی نادەست و یەکێتی وە بەڵام هەتا ئیسە نەتاوانش چێوەچی نەڕێگوزە و بۆ کارەکەش بەیانە گێڵەوە وێ شاگەرەشانە بێنی شێوەیەچێ نەکەرا ڕاستە فستیڤاڵی بێنی سە فستیڤاڵ و هەورامانی بێن کۆنفرانس و ڕەشوبیرا هەورامانی بێن یانی کۆبوونەوێ فەرهەنگی گەورەی جەمەنتەقە هەورامانی نەکرێنێ وە یاگەدەست شادیارەوە مێژووشی نەتۆمار کرێنێ بەڵام ئانەیە کەواچی بنامی نەورووزی بوو مەشقەڵ بەرزکریەوە ئاویر کریەوە یا گێوەنە بۆ پێسە واچمێ هەورامان و ڕۆژهەڵاتی پێسە دێوەزناوی یا پاڵنگانی یا تەنگی سەریایی چێوە بەداخەوە چێگە هیچوێ چانە وجودش نەبێن و ئێساڵ یەکەم ساڵە ئیچێوە کریۆ کەم و کورد بێ بەڵام هەنگامێەوە عالە بێ کە تاوی ساڵی ئایندە ئەگەر پێ ڕێتمە بلو وردە وردە خەڵکەکە ئی کللتورەکەی گێرووێش یان پێشوازی شەنەکەرەوە ئینەج بوو بە جوانیەوە تەر جە جوانیەکە هەورامانی کە هەمیشە هەورامان پێشەنگ و جوانی و کولتور و ئەدەب و هونەر و کوردەواری بێ خاسا ئیسە شمە پێسە و سایتە و هەورامان نیوزیمانێت تا کردێنە وەڵی شمەیچنە حتما ڕێکوزیە سایتێ ڕێکخراوێ تەرێ بینی چی یاێت تاییسە ئی هەرمانێشان نەکردێنێ ئایا هەورامان نیوز چالاکی تەریش چێژێنی هەورامان نیوز وێش ماڵپەڕێون بە هەورامی سۆرانی فارسی چێوەکە هێنشکەڕوویجا تیلیگرامەژەن هەژمارە ژەنە جە فەیسبوک نەجە ئینستاگرام نەجە یوتیوب نەجە تویتەرنە ئینە کۆمەڵە گەنجێنێ وریستێنێ پەنەش ئی هەرمانەشا کە گرتێنە دەست وێش پێسە خەبەر سایتەوە خەبەری هەورامانی بەڵام بە حکموانەیە هیچ پاشگیری پاڵپەشتیەوە شانە بێن هیچ پاڵپشتیەوە دارایی ئینەیە نەکریان و هیچ کەسیش نەتاوانش تاقشکەرەوە کەسەر وێشارە ئایا کایسە واچمی حیزبێ علمانیەکی کە کوردستانە هەنێ حزب حاکمەکی کە کوردستانە هەنێ یان هەر حیزبێ ئیسلامی غێری ئیسلامیش کە گەرەکەش بۆ خزمەت و هەورامانی کەرەوە هەتا ئیسە نامان پشگیری هەورامان نیوزی کەرەوە چەنیانش مابیر نەشوە هەر پێی فستیڤاڵێچە کە ئێمە بەردەوامیمە داپەنەوە هەرمانەکە وریسیێ پەنەش هیچ کەسێەوە یاردێ ناڵێمێ نە حیزبی نە حکوومەتی نە هیچ کەسێەوە ئێمە ئانش کە پەنەما کرێ لاو یەک دوێ کەسایەتی یا خەڵکووی منتیقەوە ڕاوەبەرایەتی ڕۆشنبیری هەڵبجێ پێسانەیە کە چێوەکەی ناسنوور وواینە و عیبەنە بۆ پیاریاری تاواشە هاوکاریەوە فرەکەم و ئێمە کەرا پێسێ بە هامکاری نەک پێسانەیە کە بجەکە سەرێشا بوو ڕاستە عادی واچمێ پرۆژەکە شا قوبڵ کە دوکیانە شاپێ وەزارەتی بەڵام وەزارەتی قوبڵ نەکرد بەڵام چوێت تەرێک کە بێنێ چێ پەیەگەی بەڕاستی ماڕای ڕچەی چێوەوە نییە کە بەگر کەسی کردیەوە یانی ئەگەر گەرەکەەوە بۆ تۆ هەرمانێەوە کەری مشیۆ کۆمەڵێ فاکتەرێ با کە تاوی وربی زیپی پینەوە کۆمەڵە ڕوبەڕوو بوویەوە هەیە ماوەور و لەمپەری وزاوەر و پایاڵ یانێ تەنانەت ئێمە چێگەنە بە هەزاران خەڵک ئامێنێ دژایەتی هەرمانێشا کردێنە هەرجە کەسایەتیەکاوی منتیقەوە گێرەش کە هیچەوەشا بەدڵ نەبیێن و یان حیزبەکێ کە پێیوێشان نەبیێن یا چر و هەژمون و وێشانە نەبیێنێ ئامێنێ چەنی گەرە شاوێنی هەرمانی بێنەڕخ کەرا بەڵام هەتا ئیسە هیچ جەباشور و کوردستانی نێ یەکەم جاری بە شانازیەوە ماچمێش دما و 31 ساڵە حکومڕانی کوردی ئێمە کۆبوونەوەەوە جەماوەری ئاهەنگەوە فستیڤاڵێەوەما ڕێگوەست بە هیچ نوعێ هیچ بەرپرسێەوە حیزبی و حکومیمانەچ ڕیاگێ و تەنیا خۆڕستکێ جەماوەری بێ و خێرامایی ئستسنایی هیچ کەسێکمان نەکرد ئینە پێوێش دەستپێکەوە جوانە پێیانەیە خەڵکێک گەرەشان نەرمانەکەەوە
پشتی به حزبی نباسو یا پشتی به کسانی نباسو که دمایی دماتر تا و آدی پیمرمیو شبکار شبر آوی یعنی آکس کسی که ورمیزه به پیهرمانی نگنا چی رو تأثیر رو آکس ها که کمک شا کردین پی فستیبال یا خو پیهرمانی ورانه به هیچ و ایم پسوی ما نه هیچ کسی حزبی ماشری و نه هیچ کسی و حکومیش ماشری تنیاله این امنیتی که عامل بین امنیت و منطقه شهر پاریس نه بسیاری از هیچ کسی ما نشری و اینج بیان به میجو تامی واسه می پی کم جاری دماو چی رو دستالداری پارتی وی که تینه ایم چه ما کرد آدم ما نشری و آدم ما نوستی ولی و آدم ما نرده ورنیش میشاره آنی که نشته بینه گر قلم بدست که هورامانی بینه ماموس که هورامانی بینه کسانی بینه که خدمت و کultur و فرهنگ و هورامانی شکرده بی آدم آرده ورو و خیرامای عایشه ما کرد پی یکم جاریج ایم چه و ما کرد که رنگ این رش عایش دیسان و رش ما رای و عالیه و پی آنی هر کسی که کرکش بو چه و خورس کی جمعوری پیوش کرو تاو شون تاوی مورگی رو همیشه من نبیم و در بدست وی حزبی و حزبی ور مصلحت و کمی خاصا حتما برنامه تان پی جشن کاتری پی بون کاتریج این مراسم آبرد را و این جشن زین کرده و آیا چی وی چانه هن برنامه تانه؟ این مراسم و نوروزی و فستیفال و گل عنبری چنی برای برزی موسارا زینه یه چوار ساله چه والتر اما اینه معنی بره و ایسالش که کردن ما سال تریج، ایشالا به تمام بشه و جوانتر و عالتر و خاستر هنگام و تریم هم مطمئن واسه می جایی که پرمی پی چواری بلا میتر یک و ملمی پی دوی دوی و ملمی پی یری تا کارش بنا کرمی چنی مراسمی یا گکاو تور نوروز و آمدی ها نوروز و آکری ها نوروز و پالنگانی ها نوروز و تنگی سری بیان بلا هم ایگه ایشالا با بیاگی و چانه که وحار نخلکی و فره رو کاری منطقه هم پی منطقه که و ماشی و خاصا و هم اینج با بهلو کاری پی آنها که هزار گنج چگنه اسفاده و کرا و سروش تو ناوچه هورامان اج بشه نسیو بیاگ کای تری دست تاوش با معنی نبیده من پرسه و تایبت هم نمنینه و امیدوار ناس سرکوتی بیده پی جش نکاتری و نکاتری بردوامی بیده و تاودی پرده دیده پی زین نکرده و ای جرنه و ای مراسم کلتوریه سپاس پیشمش، سپاس پی برنامه که که مایه آفرن خدمت و کلتور و هورامانی کرو و هیوا و دزوشی و بردوامی تپی وازو سپاس کرو و معنی نبید سپاس عزیزا، خلق و هورامانی همیشه خلقی و چالاک بیان هر جده رو حتا آرو خلقانه و زحمت کشه و چالاکی بیان جفرو گوارکاوه و ایسی خلق و هورامانی هیچ وقت اجازه مدو هکر جا یاگکا تری گنو دماوه هر جا کار فرهنگی و کلتوری و نتوائی کاوه حتا کارو باخو باخاتی و هوارگه و کشوکو اکا امیدوار نه هکر چگیش نتوائی ما پردچیه بی من سر و برنامه و هکر یاگی و رزامنی و وشی و شمه بیه بو برنامه و ایجارو کمسایس ما اپی جوره یاوا بداجه حتا دیار وطر و برنامه وطر کردستان آودان و شمه سر برس شاه و با صوزیه چنورو لوه
اما و پیش وازی هچیدنی تو شاهده ای راسو سنی تو خازی منارو لواوانه گیان هوا ورو موهی محمد آمان گیزل و فرامه رشمه هری حمد آمان كوري ودا وجني ما وانا وكي وي اینجا زنجیره که غمی یالو منی منی میشل هاگری دعوی اینجا دیگری با تازی و رج به یانی یانی تاوری و ایمری دعوی اینجا غریب زی ای بابانی و ای باب و اونو ای جاب نیکم و جواب نیورنی خلوت باومی لیه و تو عزیز باومی و ای بکاونی اینجا تو راسی نکه آخرین گاورن گانه که مشونی گله که خاولیو اینجا سیوین رین گاورن نرمی مشونی گله که خاولیو تو خواهد لکه من آخی نه وفام بیو وی وی نه وکید الخاولیو باوان کی ای باوان آگی آمونه کم وی خیبر آمان اینجا منی مر نو آمونه کل ای جوان وی تر پیم با اومانی اینجا تا که منی بی و نی بیشو گانی گانی نسی وی دی و آورنی عزیز دی زنجی لگردن ها گانی شونگو اینجا قوزا لیو مولم یعنی که امسوزی ای واب شیو شمی تو خوادی کزی ماشی دی که وی وی پی